سڵاوتان لێبێتن دیارە وەک ئامادەکاری بۆ کۆنگرەی پێنجەمی کۆمەڵی دادگەری کوردستان لە ئێستادا کۆبوونەوەی گشتی لە مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری بەڕێوە ئەچێتن بۆ هەڵبژاردنی ئەندامانی کۆنگرە بۆ بەشداریکردن لە کۆنگرەی پێنجەمی کۆمەڵی دادگەری کوردستان. بۆ زانیاری زیاتر و قسەکردن لەسەر بەڕێوەبچوونی کارەکانیان ئەچمە لای بەڕێز مامۆستا کەمال هەمزە سەرپەرشتیاری لێژنە. مامۆستا ئەگەر بێیتە ئێرانە سڵاوت لێبێتن، ئامادەکاریەکان لە چ ئاستێکدانە بۆ کۆنگرەی پێنجەمی کۆمەڵی دادگەری؟ بە ناوی خوای بەخشندەی میهرەبان. کۆمەڵی دادگەری کوردستان بڕیاری داوە کۆنگرە بەپێی پەیڕەوی ناوخۆی کە چوار ساڵ جارێک کە دەبەسترێ کۆنگرەی خۆی ببەستێ. ئەو کۆنگرەیە چەند مانجێکی کەم لە کاتی خۆی دوا دەکەوێت، ئەویش بەهۆی هەڵبژاردنەکانی ئەنجامدانی هەڵبژاردنەکانی پەرلەمانی عێراق لە مانگی چوارەوە لیژنەی باڵای ئامادەکاری کۆنگرە دەستبەکار بووە، ئامادەکاریەکانمان بە باشی دەست پێ کردووە، ئامادەسازین لە بۆ ئەنجامدانی کۆبوونەوەی گشتی لە مەڵبەندەکانی کۆمەڵی دادگەری کوردستان و ئەندامانی هەموو ئۆرگانەکانی دیکەی سنووری مەڵبەندەکان. بۆ ئەم مەبەستە کۆبوونەوەی گشتی لە سنووری مەڵبەندەکان ئەنجام دەدەین، لە سنووری ئۆرگانەکان ئەنجام دەدەین. یەکەم مەڵبەندیش کە کۆبوونەوەی گشتیمان تێدا دەست پێ کرد بە سوپاسەوە مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری کوردستانە کە ئەوڕۆ یەکی پێنجی 2025 یەکەم کۆبوونەوەی گشتی لەو سنووری مەڵبەندی سۆران لە دوو شوێن لە سۆران و لە خەلیفان بەڕێوە دەچێت. زۆر باشە مامۆستا، کۆنگرە لە لای کۆمەڵی دادگەری چی دەگەیەنێتن؟ کۆنگرە لە کۆمەڵی دادگەری و لە هەموو حزبێکی سیاسی مەحەتەیەکە، هەم پابەندییە، پابەندییە بە یاسا و ڕێکارەکان کە لە ئەو وڵاتەدا بەرکارن، هەم یاسای حزبەکانی پەرلەمانی کوردستان ژمارە 17 ساڵی 93، هەم یاسای حزبەکان و پارتە سیاسەکانی عێراق کە یاسای ژمارە 36 ساڵی 2015. سەرباری ئەوە کۆنگرە لە کۆمەڵی ئیسلامی پابەندیە بە پەیڕەوی ناوخۆی کە چوار سەر جارێک پێویستە کۆنگرە ببەستێ. کۆنگرە وێزگەی تێدا وەستان و چاو بەخۆ گێڕانەوە و خوێندنەوەی واقعی ئێستایە و دانانی پلانە لە بۆ داهاتوو. کۆنگرە لە کۆمەڵی دادگەریدا حیسابکردنە لە بۆ ڕای ئەندامانی، لەبەر ئەوە کۆبوونەوەی گشتی پێش کۆنگرە دەبەستی، چونکە لەوێوە ڕایەڵەکانی خوارەوە، ئەندامەکانی خواری خوارەوەی حزب، لە ئەندامانی بنکەی خوارەوەی حزب دەست پێ دەکرێ کە تێیدا ڕا و سەرنج و پێشنیاری خۆیان دەدەنە ئەندام دەدەنە حزب و نوێنەری خۆیان لە بۆ کۆنگرە هەڵدەبژێرن. لە کۆبوونەوە گشتییەکان چی بەڕێوەچێتن، چی چ کارێک ئەکرێتن زیاتر؟ لە کۆبوونەوە گشتییەکان سێ خاڵی سەرەکی هەن کە زۆر گرنگن. یەکەمیان ئەندامان نوێنەری خۆیان لە کۆنگرە هەڵدەبژێرن، نوێنەرانیان دەنێرنە کۆنگرە. خاڵی دووەم ڕاپرسی بە ئەندامان دەکرێ لەسەر چەند تەوەرەیەکی گرنگ و هەستیار ڕا و سەرنجی ئەندامان وەردەگیرێ و دیسان پێشنیار و ڕای ئەندامان لە بۆ داهاتووی کۆمەڵ لە چوار ساڵی داهاتوو کۆمەڵ چی بکە وەردەگیرێ. ڕاپرسیەک ئەنجامدرا، ئەم ڕاپرسیە بۆچی بوو؟ ئەو ڕاپرسیە کۆمەڵێک پرسیاری جەوهەری تێدایە، کۆمەڵێک پرسیاری تێدایە دەربارەی بونیادی کۆمەڵ، دەربارەی سیاسەتی کۆمەڵ، دەرباری دەرباری بڕیارە مەفسەلیەکانی کۆمەڵ، بڕیارە جومگەییەکانی کۆمەڵ کە هەندێک بڕیاری تێدا هەن لە مەحەتەی کاری حزبایەتی گرنگن دایتی ڕاو سەرنجی ئەندامانی لێوەردەگیرێ ئایا ڕایان چیە لەسەر ئەو بابەتانە و دیسان لە بۆ داهاتوو کۆمەڵ چی بکا لە کۆمەڵێک تەوەردا پرسیارەکان زیاتر لەو تەوەرانە دەسوڕێنەوە. تا ئێستا هیچ وادەیەک دیاری کراوە بۆ ئەنجامدانی کۆنگرە یان ئێستا تەنها کۆبوونەوە گشتییەکان بەڕێوەچن و دواتر دیاری؟ نەخێر ئێستا جارێ ئەمڕۆ یەکەم ڕۆژی ئەنجامدانی کۆبوونەوە گشتییەکانە، دوای تێپەڕبوونی بەشێکی کۆبوونەوە گشتییەکان ئەوکات لیژنەی باڵای ئامادەکاری کۆنگرە پێشنیاری شوێن کاتی بەستنی کۆنگرە دەداتە ئەنجومەنی باڵا، لەو کات سەرکردایەتی بڕیاری خۆی دەدا کە کۆنگرەی داهاتوو بە تەحدید ڕۆژەکەی کەی دەبەسترێ. زۆر سوپاس بۆ مامۆستا کەمال هەمزە سەرپەرشتیاری لێژنەی ئامادەکاری کۆنگرەی پێنجەمی کۆمەڵی دادگەری. سەلامەت بی یاخوا. سوپاس. بەڵێ بەڵێ ئەوەی کە باسی کرد مامۆستا کەمال زیاتر باسکردن بوو لە بەڕێوەچوونی کۆبوونەوە گشتیەکان لە کە ئەمڕۆ وەکو یەکەم مەڵبەند لە مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری بەڕێوەچوو بۆ ئامادەکاری بۆ کۆنگرەی پێنجەمی کۆمەڵی دادگەری کوردستان کەوا بڕیارە ئەنجام بدرێتن وەک بینین لە ئێستادا بەشێکی زۆر لە ئەندامانی کۆمەڵی دادگەری کوردستان لە مەڵبەندی سۆرانی کۆمەڵ ئامادەییان هەیە پاش کەمێکتر ئەندامانی کۆنگرە لە لەم کۆبوونەوە گشتیانە هەڵئەبژێرن ئەمێ ئاماژە بەوەش بدەم لە ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی دادگەریش بە هەمان شێوە کۆبوونەوەی گشتی بەڕێوە ئەچێتن لە ئێستادا لە سۆران و هەم لە ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی دادگەری لە هەردوو شوێنەکە کۆبوونەوەی گشتی بەڕێوە ئەچێتن و ئەندامانی کۆنگرە هەڵئەبژێردرێن بۆ بەشداریکردنیان لە کۆنگرەی پێنجەمی کۆمەڵی دادگەری کوردستان. بەڵێ من ئەگەڕێمەوە لای ئێوە.